بۆ هەڵبژاردنی پێشوەختی ئەنجومەنی نوێنەرانی عێراق، پارێزگای کەرکووک کراوە بە سێ بازنەی هەڵبژاردن و هاوپەیمانی کوردستان لە بازنەکانی یەک و دوو کاندیدی هەیە. بازنەی یەک ناحیەکانی شوان، سەرگەڕان، قەرەهەنجیر، دووبس، حەسار، عەلاو مەحموود، شاترلوو، ئیسکان، شۆریجە، ڕەحیماوە، مووسڵا و قادسیە. کاندیدەکانی هاوپەیمانی کوردستان لە بازنەی یەک: محەممەد نەسرەددین محەممەد ئەمین، ژمارە 29، سەباح حەبیب قادر، ژمارە 31، مؤەید غازی عوبەید، ژمارە 36، سدیق عومەر ڕەسوڵ، ژمارە 52. بازنەی دوو: گوندی ڕەشاد، غیدە، گەڕەکەکانی خەزرا، ئەڵماس، یەکی ئازار، غەرناتە، عروبە، یەکی حوزەیران، شوقەکانی غاز، تسعین، واستی، ڕێگای بەغداد. کاندیدەکانی هاوپەیمانی کوردستان لە بازنەی دوو: گەیلان قادر عەلی، ژمارە 21، ئاشتی مەهدی عارف، ژمارە 38.